سڵاوتان لێبی خوێنبەربوونی لووت دوو جۆرە یان لە بەشی پێشەوە لووت دێ یان لە بەشی دواوەی دێت زۆتریان لە بەشی پێشەوەی ستانەوەتیتی و بە ئاسانتریش کۆنتترۆل دەکرێت زیاتریش لە منداڵان ڕوودات ئەوەی خوێنبەربوون لە دواوەیە زیاتر لە گەورەکان ڕوودات هۆکارەکانی خوێنبەربوون زۆرن گرنگترینیان ئەوانن کە منداڵەکە خۆی دەستکاری کەپووی دەکات خۆی خاوێن دەکاتەوە یاخود ئیلتیهاب دەکا ئیلتیابی ڤایرۆسی بی یان بەکتریایی بی یان ئەوانی دیواری کەپویان خوارە یان زەڕبەت پێ دەکەوی ئەوەش زۆرش ڕوودەدات تایبەت لە منداڵان بۆ لە گەورانیش ڕوودەدات یان هەیە دیواری لوتی خوارە ئەوەش یەک لە سەبەکانە کە خوێنبەربوونی بەردەوام دەبی هەندێک هۆکاری ترش هەنە کە دەبنە هۆی زیاتر خوێنبەربوون یەک لەوانەیە کە زەختیان کۆنترۆڵ نییە یان نەخۆش نەخۆشی خوێنیان هەیە کە خوێنمەیینیان تەواو نییە یان ئەوانە کە جگەر یان کلیان تەواو نییە دەبێتە هۆی جابەجا خوێن ببوون لە هەموو لەش نەک بەس تەنها لوت. گرنگترین شت ئەوەیە کە داک و باوەکان کە منداڵەکانیان خوێنیان لە لوت دێ لە ماڵەوە گرنگترین شت ئەوەیە منداڵەکە دانیشێنن ڕووی لۆ خوارێ بی قوت بایەنە سەر ئەو بەشەی کە کڕاگەی لوت لە ماوەی دە دەقە چارێگەک و هەندێک لە تانی بوز شتی سا لەسەر دەم و چای دانێ خوێن ببوونەکە بە خۆی ڕادەوەستی ئەمە لە خەستەخانێکە نەخۆشێکمان لە بۆ دوێ خوێن بەربوونی هەیە یان هەی بووە تەمەشای دەکەین ئەگەر خوێن ببرکە بە خۆی ڕاوەستابی جێکە دیاربی دەتانین لە بۆی کۆتەری کەین کەوی پێدەرێن کەویش دوو جۆرە یان کەوی کیمیاییە silver nitrate یان دەتانین بە کەوی کارەبایی خوێن بەربوونەکەی ڕاگرین ئەگە ئەو کاتێک کە خوێنەکە بێ هەندێک جاریش خوێن بەربوونەکە زەحمەتەوە نادیترێ ئەمە هەندێک شتی تایبەتمان هەیە وەکو gauze دەخایە ناو کەپووی پێدرێن anterior pack یان posterior pack دادەنین خوێنبەربوونەکە ڕادەوەستی لە ماوەی دوو ڕۆژ دەبینێتەوە. هەندێک جاریش خوێنبەربوونەکە ڕاناوەستی و پێویستی بە عەمەلیاتە، عەمەلیاتەکەش بە نازوور دەکرێت. ئەو بۆڕی خوێنەی کە خوێن لە بۆ دیواری پشتەوەی لووت دەبات دەبێت بە عەمەلیات بیگرین. میهرەبانی، دڵسۆزی و لێزانی.